کارانی خۆشەویست ئەم کاتتان باش هیوای تەندروستێکی زۆر باش بۆ هەموو لایەکتان دەخوازم. من مامۆساباخان مامۆسای وانەی پەروەردەی مەدەنی قۆناغی پێنجەم. بابەتی ئەمڕۆمان لەوانەی پەروەردەی مەدەنی باسکردنە لە کتێبخانە یاخود پەرتووکخانە و چیرۆکی لێبوردەی. سەرەتا لە بابەتی یەکەمەوە دەست پێدەکەین کە کتێبخانەیە لە کتێبەکەمانە لە پەڕە 38 و 39. ئەگەر سەرەتا ناساندنێک بۆ کتێبخانە بکەین، کتێبخانە ناوەندێکی ڕۆشنبیرییە کە هەمووان دەتوانین سەردانی بکەین و لێی سوودمەند بین. لەم ناوەندەدا دەتوانین پەرتووکی جۆراوجۆر وەربگرین لە بوارە جیاوازەکانی وەک مێژوویی، جوگرافی، ئابووری، سیاسی، کۆمەڵایەتی، فەلسەفی، دەروونزانی، زمان و ڕێزمان و بواری منداڵان و چەندین بواری دیکەی جۆراوجۆر. کتێبخانە کتێبەکانی بە زمانە جۆراوجۆرەکانی کوردی، عەرەبی، فارسی، ئینگلیزی، تورکی و چەندین زمانی جۆراوجۆری دیکە تێدایە. خوێندکارە خۆشویستەکان، قوتابخانەی کوردی نیەسیش هەر وەکو هەموو ناوەندەکانی دیکە کتێبخانەیەکی زۆر جوان و دەوڵەمەندی تێدایە. چەندین کتێبی جۆراوجۆر بە چەندین زمان لە کتێبخانەی قوتابخانەکەماندا بوونی هەیە کە هەموومان چوین و سەردانمان کردووە. هەر کتێبێکمان پێویست بووبێ لە کتێبخانە داوامان کردووە و سودمەند بووین لێی. هەموومان بینیومانە لە کتێبخانەی قوتابخانەکەمان ڕەفەکان جیاکراونەتەوە، بوارەکان و بەپێی زمانەکانیش کتێبەکان جیاکراونەتەوە. واتە هیچ کتێبێک تێکەڵ نەکراوە، تۆ هەر بوارێکت پێویست بێ ڕاستەوخۆ دەچیت لەو بوارەی کە خۆت مەبەستە کتێبەکە بۆ زمانی کە ئەتەوێ داوای دەکەین. ئەمە چگەل لەوەی کە هەموو خوێنەرێک کاتێک سەردانی کتێبخانە دەکات دەبێت ڕێز لە یاسا و ڕێساکانی کتێبخانە بگرێت، چونکەوە شوێنێکی گشتییە کتێبخانە وەک هەموو شوێنەکانی دیکە کۆمەڵێک یاسایی تایبەتی خۆی هەیە. یەکێک لە یاساکانی هێمنی و بێدەنگی کتێبخانەیە کە پێویستە هەموومان ڕەچاوی بکەین، چونکە کاتێ ئێمە سەردانی کتێبخانە دەکەین بە هیچ شێوەیەک نابێت دەنگە دەنگ و ژاوژاو دروست بکەین. پێویستە چی بکەین؟ بێدەنگی و هێمنی شوێنەکە ڕابگرین. خاڵی دووەم، ڕێز لە کارمەندانی کتێبخانە بگرین، چونکە تەنها قوتابخانەکی خۆمان نا، ئەگەر بێت و ئێمە سەردانی کتێبخانەی دەرەوەی قوتابخانەکی خۆشمان بکەین، کتێبخانە گشتەکانی دیکە دەبێت بە ڕێزەوە لەگەڵ کارمەندانی ئەو شوێنەدا مامەڵە بکەین. هەر پێویستیەکمان هەبوو، هەر کتێبێکمان پێویست بوو، بێگومان کارمەندی ئەو کتێبخانەیەش هاوکارمانە بێت. خاڵی سێهام، پاک و خاوێنی کتێبخانە و پارێزگاریکردنە لە کتێبەکان. ئێمە دەزانین لە هەر شوێنێکدا بێ ئێمە دەبێت ڕەچاوی پاک و خاوێنی بکەین و ئاگامان لە پاک و خاوێنی بێ. ئەمە چگە لە پاک و خاوێنی خودی کتێبەکە و ئەبێ زۆر بەباشی ئاگامان لێی بێ. دەبێت بە هیچ جۆرێک کتێبەکان کە داوای دەکەین بە هیچ جۆرێک نەینووسین. دەبێت ئاگامان لە لاپەڕەکانی بێ کە نەینوشتێنینەوە و نەیدڕێنین و نەیدینە دەستی خوشک و برابچووکەکانمان، چونکە چەندها جار کە کتێبمان داوا کردووە بردوومانەتەوە بۆ ماڵەوە، دەبێت بەباشی ئاگامان لە کتێبەکە بێت، بەردەستی خوشک و برابچووکەکانمان نەکەوێت. خاڵێکی تر، خواردن و خواردنەوەیە کە لە کتێبخانەدا بە هەموو شێوەیەک قەدەغەیە، نەک تەنها لە کتێبخانەی خۆمان، لە هەموو کتێبخانەکانی دنیایە خواردن و خواردنەوە قەدەغەیە، چونکە لەوانەیە تۆ بێ ئاگایانە دەست لە خواردنەکە بدرێ و بڕژێ بە کتێبەکە یاو زیانی پێ بگەیەنێت. خاڵێکی تر، بەکارنەهێنانی ئامێرەکانی پەیوەندی کردنە بە تایبەتیش مۆبایل، چونکە تۆ کاتێک سەردانی کتێبخانە دەکەی دەبێت بە هیچ شێوەیەک مۆبایل بەکار نەهێنی، نابێ زەنگی مۆبایل لێبدات، چونکە لەوانەیە هەم سەر لە خۆت و لەو کەسانەی دیکە شتێک بدات کە سەرقاڵی خوێندنەوەیە. بۆیە کاتێکە سەردانی کتێبخانە دەکەی پێویستە لە پرزگەی کتێبخانە مۆبایلەکانمان بکوژێنینەوە و دایبنین تا ئەو کاتێککە کارەکەمان تەواو دەبێت و کتێبەکە داوا دەکەین دواتر مۆبایلەکەمان وەردەگرینەوە. ئەمە جگە لەوەی کە کاتێک کتێب داوا دەکەین
ماويك من بودان راور رنگ من كتبك دواب كم دوروش يان سيروش بوم هي ام كتبه للامبي بيويس دلكاتي دياري كرابي خويدا او كتبه بكرين موا بو كتب خانة چون كلواني چندين كسي ديكا تشاورواني او كتبه بي بيويس تي بو كتبه بي بو يدا بي ايما بابن بين بكاتا و چند روجت بو دياري كراو بيويس دل ماوي دياري كراو دا تو او كتبه بكريني تو بو كتب خانة اما بوختيك بو لاسة كتب خانة كا گرنگە هەمومان ئەم زانیاریانەمان هەبێت. بابەتی دووەممان چیرۆکی لێبوردەییە. لە کتێبەکەمانە چیرۆکی لێبوردەیی لاپەڕە 40 و 41. لێبوردەیی ئێمە دەزانین یەکێکە لە سیفەتە جوان و بەرزەکانی مرۆڤ. مرۆڤی بەخشەندەش بەردەوام لاڵی بەرامبەرەکانی چاوپۆشی دەکات و بەو کارەشی ڕۆحی خۆشەویستی و برایەتی و یەکێتی دەچەسپێنێ لە کۆمەڵگاکەیدا. لە کتێبەکەماندا پوختەی چیرۆکەکەی بۆ باس کردوین کە من ئێستا بۆتان دەخوێنمەوە. چیرۆک لە پەنجەرەی ژوورەکەی دەیڕوانیە دەرەوە و سەیری ئازادی برای دەکرد کە لەگەڵ ئەو قوتابیانە قسەی دەکرد کە دوێنێ لەناو قوتابخانە لە نەوزادی برا بچکۆلەیاندا بوو. چیرۆک لە دڵی خۆیدا دەیگوت: خوایە جارێکی تر ئاژاوە ڕوو نەدات و ئازاد بە ژیری لەگەڵیاندا بدوێت. کاتێ ئازاد گەڕایەوە خێرا چیرۆک پرسی: ها چیت کرد؟ خۆسەلامەت بوویت؟ ئازاد لە وەڵامدا گوتی: قسەم لەگەڵ ئەو قوتابیانە کرد کە دوێنێ لە نەوزادیاندا من لێیان خۆش بووم. بە مەرچێ جارێکی تر برایانە ببن بە دۆست و هاوڕێی نەوزاد. چیرۆک زۆر بەم ژیری و دادپەروەری ئازادی برا گەورەی سەرسام بوو. سوپاسی خوای کرد کە بەهۆی دانایی و ژیری ئازاد خۆشەویستی و لێبوردەیی جێگەی ئاژاوە و ناکۆکی گرتەوە. ئەمەش دادپەروەریە لە بڕیاردان. ئەمە پوختەی چیرۆکی لێبوردەیی بوو کە باس لە لێبوردەیی ئازاد دەکات بەرامبەر بۆ قوتابیانەی کە ئازاری براکەیاندا بوو. ئازاد چی کرد؟ هەڵوێستێکی جوانی نوان لە بەرامبەریاندا لێیان خۆش بوو بەو مەرجی کە جارێکی تر ئەم کاری کردوویانە دووبارەی نەکەنەوە. گرنگترین ئەوانانی کە لەم چیرۆکەدا فێری دەبین یاخود ئامانجی سەرەکی لەم چیرۆکە چەند خاڵێکە. یەکەم دەبێت هەمیشە لێبوردەبین و لە هەڵی کەسانی تر خۆش بین، چونکە کاتێک کەسێک هەڵە بەرامبەر ئێمە دەکات نابێ بە هەمان شێوەی ئەو هەڵەی بەرامبەر بکەین، چونکە هەڵە بە هەڵە چارەسەر ناکرێت، بەڵکو کەسی گەورە بەخشەندەیە و لێبوردەیە و لێبوردە دەبێت بەرامبەر بە هەڵەی کەسانی دیکە. خاڵی دووەم لەگەڵ ئەو کەسانی کە هەڵەیان کردووە هێمن و ژیرانە دەدوین. سێ شەڕکردن لەگەڵ هاوڕێکانماندا لە ئەنجامی لەیەکتر تێنەگەیشتنە. چوار خۆشەویستی و لێبوردەیی بەشێکە لە دروستبوونی دادپەروەری. پێنج ئەو کاری ئازاد دادپەروەریە لە بەدووادا چوون بۆ گەیشتن بەڕاستییەکان، چونکە وەک لە چیرۆکەکەی ئاماژەمان پێدا ئازاد ڕاستەوخۆ لە ڕووداوەکەیان نەبوو، بەڵکو چی کرد؟ بەدووادا چوونی کرد بۆ ئەوەی کە بەڕاستییەکان بگات. بۆیە چی کرد؟ بە ژیرانە مامەڵەی لەگەڵ ئەو قوتابیانەدا کرد و پێی وتن ئەم کاری ئێوە کردوتانە کارێکی باش نییە و هەڵەیە و نابێ جارێکی تر کاری لەو شێوەیە دووبارە بکەنەوە. خوێندکارە خۆشەویستەکان، ئەمە کۆتا وانەی پەروەردەی مەدەنی بوو. هیوادارم سوودم پێگەیاند بێتن. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان دەخوازم. تەندروست باش بن.